ئەمڕۆ بە مەبەستی ئامادەکارییەکان بۆ یادی جەژنەکانی ئادار و نەورۆز کۆبوونەوەیەکمان ئەنجامدا لە دیوانی پارێزگای هەولێر بە ئامادەبوونی لایەنە پەیوەندارەکان لە قایمقامیەتی ناوەندی هەولێر و بەڕێوەبەرایەتی پۆلیسی هەولێر و ئاسایش و پۆلیسی هاتوچۆ و بەڕێوەبەرایەتی بەڕێوەبەری گشتی ڕۆشنبیری و هونەر و و لایەنی تری پەیوەندیدار لە بۆ ئامادەکاریەکان و یادکردنەوەی جەژنەکانی ڕاپەڕین هەروەها جەژنی نەورۆزی نەتەوەیی کورد و لە بۆ ئەو مەبەستە ئێمە ئەم ساڵەکە هاوشێوەی ساڵانی ڕابردوو هەڵدەستین بە ئەنجامدانی یازدەمین ڤیستیڤاڵی ئازادی و نەورۆز کە خۆی لە چەندین بڕگەی جۆراوجۆری هونەری و ڕۆشنبیری و وەرزشی و هەروەها جۆرەها چالاکی تر لە خۆوە دەگری لە یازدەی مانگەوە کە دەکاتە سبەینێ ڕۆژی ئازادی هەولێر و یادی ڕێککەوتننامەی یازدەی ئازاری مێژوویی کە سبەینێ بە ئاهەنگ و بە چالاکی جۆراوجۆر دەست پێ دەکات و بەردەوام دەبی تا بیستی مانگ کە بە کردنەوەی مەشخەڵی ئاگری نەورۆز و و ئاهەنگی نەورۆز کۆتایی پێ دێ. بێگومان لە میانەی ئەم چەند ڕۆژەدا چەندین چالاکی بە هەماهەنگی لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری و هونەر ئەنجام دەدرێت و چالاکیەکان هەمەجۆر و هەمەچەشنەن و لێرەشەوە هەر لە لەم کۆبوونەوەیە بڕیاردرا لە بۆ دانانی ڕێوشوێنی پێویست لە بۆ پاراستنی هاوڵاتیان هەروەها ئاسانکاری هاتوچۆ لە بۆ ڕۆژەکانی نەورۆز کە دەبینین کە لە وەرزەکانی لە وەرزی بەهاردا لە یادی نەورۆزدا خەڵکانەکی زۆر ڕوو لە سەیرانگاکان دەکەن لە بۆ ئەو مەبەستە هەموو ئاسانکاریەک پێشکەش دەکرێ و پلانی ئەمنی و هاتوچۆی خۆیان دادەڕێژن لە بۆ ئەو مەبەستە.